دەوڵەتی ئیسرائیل گرژی دروستکردن بۆ کام ئامانج. لەم یەک دوو هەفتەی دواییدا جارێکی تر دەوڵەتی ئیسرائیل با دروستکردنی گرژی و ئاڵۆزی بوارەکانی دەستپێکردنی دەورێکی نوێ لا تێکەڵچوونی لەگەڵ خەڵکی فەلەستین فراهەم کردووە. ئەمجارەش سیاسەت و کرداری نجاتپەرستانەی دەوڵەتی نەتانیاهۆ بووە هۆی قوربانی بوونی ژمارەیەکی دیکە لە خەڵکی ئیسرائیل و فەلەستین و زەمینەکانی ئاڵۆزی و تێکەڵچوون لە شاری بەیتولمەقەدەسیشی تند کردووەتەوە. دەوڵەتی دەستەڕاستی ئیسرائیل بەژێرپێنانی سەرجەم میساق و پێوانە نێونەتەوەیەکان و با دروستکردنی شارۆچکەی نوێی یەهودی نشین هەروا درێژە بە داگیرکردنی زەویە فەلەستینیەکانەدات. لەگەڵ ئەوانەدا ستەم و زۆرداری دەوڵەت بۆ بردنەپێشی سیاسەتی زێدەخوازانەی لەگەڵ بەکارهێنانی گروپا توندڕەوە کۆنەپەرستە مەذهەبی یەهودیەکان و هەڵخراندنی هەستیان زەمینەی دروستبوونی تێکەڵچوون لەگەڵ موسڵمانەکان فراهەم دەکات. دەوڵەتی ئیسرائیل با دروستکردنی جەنجاڵ و ئاژاوە با ئامانجی بەهرەبەرداری سیاسی هەر کاتێک بە پێویستی بزانێ هێندێک کەس لە سازمانە ئیتراعاتی و سیخۆڕیەکانی بۆ کۆکردنەوەی گروپا توندڕەوە یەهودیەکان دەخاتە کار. ئەم کەسە کۆنەپەرستانە بە کۆبوونەوە و هەڕەشەکردنەوەی کە مزگەوت و شوێنە پیرۆزەکانی موسڵمانان داگیر دەکەن ئەوان وادار بە کاردانەوە و تێکەڵچوون دەکەن. بەم جۆرە دەوڵەتی ئیسرائیل بەهانەی بۆ بەرگرتن لە چوونی موسڵمانان بۆ شوێنانە دەست دەکەوێ. بۆ نمونە ڕۆژی چوارشەممە حەوتی خەزەڵوەر پۆلیسی ئیسرائیل ڕایگەیاند کە ڕۆژی هەینی نوێی ئەم مانگە تەنیا ئیجازە بەو نوێشکەرە موسڵمانانی کە تەمەنیان لەسەروی 50 ساڵەوەیە دەدەن بچنە نێو مزگەوتی ئەقساوە. ئەمەش بووە هۆی دەرگیری و ناڕزایەتی موسڵمانان. ڕۆژی چواردەی خەزەڵوەر سەر لە نوێ پۆلیسی ئیسرائیل ڕایگەیاند کە بەو کەسانەش کە تەمەنیان لەژێر 35 ساڵەوەیە ئیجازەی چوون بۆ مزگەوتە نادات. ڕۆژێک دواتر 150 کەس لە یەهودیە توندڕەوەکان بە کۆبوونەوە لە شاری بەیتولمەقەدەس داواکاری پەیوەستکردنی مزگەوتی ئەقسا بە بەشی یەهودی نشینی ئەم شارەوە بوون. ئەوان دەیانویست مزگەوتەکە داگیر بکەن، بەڵام پۆلیسی ئیسرائیل بەری بەچوونی ئەوان بۆ نێو مزگەوتەکە گرت. لەلایەکی ترەوە بە شوێن ڕاگەیاندنی قەدەغەبوونی چوونی نوێشکەران بۆ نێو حەوشەی مزگەوتی ئەقسا لەلایەن دەوڵەتەوە و کۆبوونەوە و هەڕەشەی مەذهەبیە توندڕەوە ئیسرائیلیەکانەوە جارێکی تر فەلەستینیە ناڕازیەکان بە بەرپاکردنی خۆپیشاندان لەبەردەم مزگەوتی ئەقسا لەگەڵ پۆلیس تێکەڵچوون. ئاخرین نمونەی تێکەڵچوونەکان دوێنێ هەینی 16 خەزەڵوەر بووکە دەیان کەس لە داعشیە یەهودیەکان دەیانویست بچنە نێو مزگەوتی ئەقساوە و لابەرانبەر سەحنی مزگەوتەکە لە ڕۆژاوای بەیتولمەقەدەس خۆپیشاندانیان ئەنجامداکە لەگەڵ کاردانەوەی توندی فەلەستینیەکان بەرەو ڕووبوونەوە و دیسانیش شەپۆلێکی نوێ لە توندوتیژیەکان نەمشارە کەوتەڕێ. دەیان ناڕازیکە سەروچاوی خۆیان داپۆشی بوو لابەرانبەر هێرشی هێزانمێتی و توندڕەوە یەهودیەکاندا بە هاوشتنی بەرد دفاعیان لە خۆیان کرد. هێرشی ئیسرائیلیە توندڕەوەکان و پۆلیسیە مڵاتە بۆ سەر مزگەوتی ئەقسا لە ڕۆژهەڵاتی قودس و سوکایەتی و تەحقیرکردنی فەلەستینیەکان تووڕەبوونی ئەوانی هەڵخراندووە. وەبەرماشێندانی نزامیە یەهودیەکان لە چەند حاڵەتدا گۆشەیەکە لە کاردانەوەی ئەم دواییەی فەلەستینیەکان. لە یەکەم حاڵەتیاندا لاوێکی فەلەستینی ژمارەیەک لە ڕێبوارانی لە ڕۆژهەڵاتی قودس کرد بە ژێرەوە و بوو بەهۆی کوژدانی ئەفسەرێکی نزامی ئیسرائیلی و برینداربوونی ژمارەیەکی دیکە و خۆشی بەهۆی تەقەی پۆلیسەوە گیانی لەدەستدا. لە حاڵەتێکی تردا ماشینێکی فەلەستینی سێ سەربازی ئیسرائیلی لە بەردەم ئوردوگای ئەلعروب لە باکووری ئەلخەلیل کرد بە ژێرەوە و برینداری کردن. تازەترین ئەمەلیات چەند کاتژمێر دوای وەبەرماشیندانی ئەفسەرێکی ئیتراعاتی ئەرتەشی ئیسرائیل ڕوویدا. شۆفیرە فەلەستینیەکە دوای ئەوەی سێ سەربازی ئیسرائیلی بریندار کرد توانی هەڵبێت. ئەمە سێهەم حاڵەتی وەبەرماشیندانی نزامیانی ئیسرائیلی لەلایەن فەلەستینیەکانەوە یەکە لە ماوەی 24 کاتژمێردا. ئیسرائیل لە ماوەی ئەم دوو هەفتەی دواییدا 188 فەلەستینی گرتووە. بە دوای ڕاگەیاندنی کاربدەستانی ئیسرائیلی سەبارەت بە سووربوونیان بۆ داخستنی مزگەوتی ئەقسا و دروستبوونی گرژی و ئاڵۆزیەکانی ئەم دواییە ڕۆژی 12 خەزەڵوەر زیاتر لە 100 فەرماندەی نزامی و ئەمنیەتی پێشووی ئیسرائیل با بڵاوکردنەوەی نامەیەکی سەرئاوەڵە داوایان لە سەرۆکوەزیری ئەمڵاتە کردووە تا لە چوارچێوەی هاوکاریەکی ناوچەییدا هەوڵ بۆ گەیشتن بە ئاشتی لەگەڵ فەلەستینیەکان بدات.
بلام هوکاری کردار و تحریکاتیان دعای دولتی نتانیاهو لا دروس کردن و پرپیدانی فضای درگیری و تندو تیجی چیه؟ هرچند روش لو پیش نتانیاهو سروگوزیر اسرائیل و تبویکا حکومتکی هیچ نیت یان بریاریکی با گورینی بارودوخی مزگوتی اقسانیه. بلام لهمان حال دا با تاوان برکردنی محمود عباس سروکی حکومتی خوبری و بری فلسطینو بزوتنوی حماس با هولدان با تحریکی فلسطینی کانوتی عباس با مراجعه با سازمان نیونتوی کان لهول دایا تاولاتی فلسطین للاین جماریکی زیاد لا دولت کانو برسمیت بناسرید. بمجوره نتانیاهو آمانجی خوی لکرداری گرژی و آلوزینانو و عزمی خوی با داخستنی مزگوتی اقصا در بری. راستی که وی که نتانیاهو دولتکی لوی که جماری که تلا ولاتان اروپایی دولتی فلسطینیان برسمید ناسی و توریا. روژی دوشمه 13 منگی اکتبر پارلمانی بریتانیا لراپرسی که نمادین دا ولاتی سربخوی فلسطینی برسمید ناسی. روژی هینی 18 اکتبریش دولتی سوید که یکی که لاندامن یکی تی اروپا دولتی فلسطینی برسمید ناسی و بمجوره جماری و دولتانی که تا اوکات دولتی فلسطینیان برسمید ناسی و گیشوه تسلو 34 دولت. دوائی و پارلمانی فرانسش روژی پین شمره گیند که منگی دهتو لپیوند لگل برسمی ناسینی دولتی فلسطین را پرسی دکد. سرچاو پارلمانیکانی فرانسا روژی سی شمی را بردو اشکرین کرد که حزبی سوسیالیستی ده سلات دار با منجی چار سری کشی نیوان اسرائیل و فلسطین امکار دکد. کشی 70 ساله فلسطین، کبوته های کشتار و ویرانی و آواری به میلیون فلسطینی آقامی پیروکرانی سیاستی داگیر کرانو توسعه طلبانی دولتی رگز پرستی اسرائیل کن به پشتیوانی و پشتگیری هیز سرمایه دارکن بکرده و دردید. خلکی فلسطین و اسرائیل داوکاری به یکو جیانی آشتیاننو قازنجی کن لم دشمنایتی و دندو دیجی دانیه. بارزگربون لم کشتار و ناامنیه ریگایگ بیج گلوانیه کن کریکاران و خلکی زور لیکراوی اسرائیل و فلسطین یک گرشتوانا با دروس کردنی حاکمیتی خویان دست بنینانی و دستی یک وو خویان لا کتوبندی سیاست سرمایه دارانو امپریالیستی کن رزگار بکن. خلکی زور لیکراوی فلسطین تنیا به یکیتی و حاوپشتی لگل کریکاران و جماوری خلکی زحمت کشو گروپ و جریاناتی شورشگیر اسرائیلی و بزوتنو پیش رو کمالایتی کنو خباتی یک گرشتوانا و شیلگیری خویان دتوانن ریگایگ بودر چون لمبارو دوخنا بسامانو دستبر کردنی ما فی چارنوسو گیشتن به جیانه کی شایسته انسانی امروی بدوزنوا. اوات تنیا ریگای کتایی هاتن با مصیبت کانی تا استایانه.